بپی امریکی کمیسیونی بالای هەڵبژاردنەکان نکان لقزای داخوق لە کۆی 36,000 دەنگدەر تا ئێستا زیاتر لە 3,000 کەس کارتی ئەلکترۆنیان وەرگرتووە. یاتاناسێکیش بە گرنگییەوە باز لە کارتی ئەلکترۆنی دەکات و پێی وایە پێویستە هاوڵاتیان بەپەلە و لە ماوەی دیاریکراودا سەردانی بنکەکان بکەن و کارتەکانیان وەربگرنەوە. هاولاتانی قزای داخوق بە مەبەستی وەرگرتنی کارتی ئەلکترۆنی دەنگدان بە پەرۆشەوە ڕوو لە ناوەندەکانی تۆماری دەنگدان دەکەن. کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانیش دوو ناوەندی بۆ ئەو مەبەستە لە قەزاکە کردووەتەوە و کە یەکێکیان لە سەنتەری قەزاکەیە و ئەوەی دیکەشیان لە گوندی غێدەیە. هاولاتانیش وەرگرتنی کارتی ئەلکترۆنی بە ئەرکێکی نەتەوەیی و نیشتمانی دەزانن بۆ ئەوەی لە ڕۆژی دەنگداندا بێبەش نەبن لە دیاریکردنی نوێنەری خۆیان. نوەکو هاوڵاتیەکی شاری داخوق هاتوومە کارتەکانمان وەرگرم. لەبەرەوە مافی دەنگدانمان بێ بێم بۆ انتخابات دەنگی خۆم بدەم، مافی خۆم و مناڵم بێ. لەبەرەوە داوا ئەکەم خەڵکی داخوق بێن هەمووی کارتەکانیان وەرگرن لەبەرەوەی بتوانن مافیان بێ و دەنگی خۆیان بدەن. ئەگەر نێن تاقیکانیان وەرگرن مافی دەنگدانیان نییە. هاتوومە بۆ ملکەیە بۆ وەرگرتنی کارتی دەنگدان لەبەر ئەوەی ئەمە ماتێکی خۆمانە بۆ دەنگدان و چارەنووسی گەلەکەمانە و بەتایبەتی گەلی کورد و هیوادارم خەڵکەکەش بەدەنگی ئەم شتەوە بێن و بێن قوتابکانیان وەرگرن لەبەر ئەوەی ماتیان نەکەوتێ لە دەنگدانە. من وەک هاوڵاتیەکی شارۆچکەی داقوق ئەمڕۆ هاتمەوە بۆ بنکەی دەنگدان پتاقەی دەنگدان وەرگرم. داواکارم لەسەرجەم چینوتێژەکانی داخوق لە هەموو گوندەکانی دەوروبەری بێن بۆ کارتی دەنگدەران لەبەر ئەوەی حەقی دەنگدانیان ئەفەوتێ ئەگە ئەم کارتە وەرنەگرن. وەک هاوڵەتی خەڵک داخوق هاتمەوە بۆ ئەوەی پتاقەی ئەلکترۆنی ئایلەکەم و ماڵەکەی خۆم وەرگرم. لەبەر ئەوەی پتاقەی پێنەبێ ڕۆژ دەنگدان ناتوانێت دەنگ بدات. زۆر زۆر زەروریە داواکارمیش لە خەڵک تاوق هەموویان بگەڕ و ئەوە کە مەشمولە بە دەنگدانەوە مراجعات بنکەی بنکەکە بکە هەتا و پتاکان بەرگن بۆ ڕۆژ دەنگدان چکە زۆر زەرورە ئەوەی نەبێتی ناتوانێت. یاساناسێکیش بە گرنگیەوە باس لە کارتی ئەلکترۆنی دەکات و بە پێویستی دەزانێت هاوڵاتیان بایەخی زیاتر بە وەرگرتنی بدەن و پێشبینیش دەکات ئەو کارتە لە داهاتوودا ببێتە یەکێک لە بەڵگەنامە گرنگەکان و حکوومەت زیاتر پشتی بێ ببەستێت. ئەو کارتە گرنگیەکی زۆری هەیە بۆ هاوڵاتیان و ئەم بۆ نەتەوەکەمان و بۆ دانیشتوانی شاری کەرکووک و بەگشتی و داقوق بەتایبەتی. بۆیە من داواکارم لە هەموو هاوڵاتیان بڕۆن سەردانی بنکەکانی هەڵبژاردن بکەن بۆ وەرگرتنی ئەو کارتە. لەبەر ئەوەی ئەو کارتە ئەمڕۆ ئەگەر بە شێوەیەکی نیمچە یاسا بەکار بێت لە 2018دا وایە بە شێوەیەکی گشتی ئەوەی ئەو کارتی نەبێ حەقی دەنگدانی نەبێ. ئەمە لە ڕووی کۆلەڕوێترەوە سیستەمی نوێی جیهانی ئەمڕۆ لە جیاتی کۆمەڵی پێناسە و ڕەگەزنامە کارتی ئەلکترۆنی بەکاردێنن بۆ فەرمی خۆراک، بۆ پێناسەی هاوڵاتیان، بۆ هەموو شتێک. بۆیە ئەو کارتە پێویستە و شتێکی شارستانیە لەم ڕووەوە داواکارین هەموو ئەو کارتە وەرگرین و بۆی مافی دەنگدانمان هەبێت. بەپێی ئاماری کۆمیسیۆنی هەڵبژاردنەکان 36,000 هاوڵاتی لە قەزای داخوق مافی دەنگدانیان هەیە و لە کۆی ئەو ژمارەیەشدا لە ڕۆژی چواری ئەم مانگەوە زیاتر لە 3,000 دەنگدەر کارتی ئەلکترۆنیان وەرگرتووە و لە چەند ڕۆژی دواییشدا هاوڵاتیان بە ڕێژەیەکی بەرچاو ڕوویان لە ناوەندەکانی تۆمارکردنی دەنگدان کردووە بۆ وەرگرتنی کارتی ئەلکترۆنی دەنگدەر. محەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوق. بەبێ بەشداری و ئامادەبوونی نوێنەری کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە نەسیاسەکانی هەرێم هەڵسەنگاندنیان بۆ کارتی ئەلکترۆنی دەنگدان کرد. لە سیمینارێکیشدا بەشێکی بەشدار بووان بە پێویست